هاوشێوەی ساڵانی پێشوو ئەم ساڵیش لە 16 سێدا یادی کیمیابارانکردنی شاری هەڵەبجە بە بەشداری کەسوکاری شەهیدان و بەرپرسانی پارێزگاکە و وەزیری شەهیدان و کاروباری ئەنفالکراوان بە نوێنەرایەتی حکومەتی هەرێم و وەزیری ڕۆشنبیری عێراق بە نوێنەرایەتی سەرۆکوەزیرانی عێراق و جێگرانی سەرۆکی پەرلەمانی کوردستان و ئەنجومەنی نوێنەرانی عێراق و نوێنەرانی بیانی و بەرپرسانی حکومی و حیزبی بەڕێوەچوو. لە سەرەتای یادەکەدا ئازاد تۆفیق پارێزگاری هەڵەبجە لە وتارێکدا وتی حکومەتی هەرێم و حکومەتی عێراق و کۆمەڵگای نێودەوڵەتی قەرزداری هەڵەبجەن و پێویستە بەدەمیەوە بێن. چونکە هەڵەبجە قەرزێکی دای حکومەتی هەرێمی کوردستانەیە، قەرزێکشی دای دەوڵەتی عێراقی فیدراڵەیە و قەرزێکشی دای کۆمەڵگای نێودەوڵەتی هەیە. هیوادارین هەڵەبجە پارێزگارێک بێت، چ لەلایەن حکومەتی هەرێمی کوردستان، چ لەلایەن حکومەتی عێراقی فیدراڵ، چ لەلایەن موجتەمەعی نێودەوڵەتی ببێت بە پارێزگارێکی نوێ. هەر یەکە لە نوێنەرانی حکومەت و پەرلەمانی هەرێم و عێراق وتاری خۆیان لە 31مین ساڵیادی کیمیابارانکردنی هەڵەبجەدا پێشکەش کرد، بەڵام وەک هەمیشە باسیان لەوە کرد کە لە داهاتوودا دەبێت چی بکرێت کە دەیان ساڵە هەڵەبجەیەکان ئاسۆی ئەو داهاتوویان نەدیوە. شانمەشانی ئەم ئەرکە دژوارە ئەو شەڕە نەگریسەی بچاری کە لەکەمان بووە هەر لە سەرەتای ساڵی 2015 باش بڕینی بودجە و مەحەی هەرێمی کوردستان لەلایەن حکومەتی ئیتیحادیەوە ڕووبەڕی گرفتی منحە و خزمەتگوزاریەکانی کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان و بەرکەوتەیەکی مالی و زیندانیانی سیاسی خۆینەوە. وآل الأوان لشعب عراقي أن نتحد أن نتعايش لأجيالنا لمستقبلنا، وهو الطريق الوحيد في أننا نتحاور ونتعايش ونتفاهم. نوێنەری کەسوکاری شەهیدان و قوربانیانی هەڵەبجەش لە وتارێکیدا سەرەڕای سوپاسی هەموو هاوکاریەکان لە ڕابردوودا لیستێک لە داواکاریەکانیان خستە ڕوو کە بەشێکیان داواکاری دەیان ساڵەی هەڵەبجەیەکان و تا ئێستا بە جێبەجێ نەکراوی ماونەتەوە. دواتری شارێکی تر بەناوی مەدینە سەڵتانیە حەلەبجە دروست بێت. لە ڕابردوو هەموی حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتەکانی حکومەت و دەوسوزان و ڕێکخراوە مەبەستەکانمان لەیاد ناچێت ئەگەر هەرچیان کردبێت لە تۆماری ژیانی هەڵەبجەیەکان تۆمار کراوە. وێڕایبوونی گلەییمان لە ئاس گەورەی ئەو تاوانە کە بەرامبەرمان ئەنجام دراوە. لە ساڵیادی کیمیابارانکردنی هەڵەبجەدا چالاکی جۆراوجۆر بەڕێوەچوون. لە نێویشاندا پێشانگای وێنەی تایبەت بەشارەکە کە تێیدا بەراوردکاریەک لە نێوان ئێستا و 31 ساڵ لەمەوبەری هەڵەبجەدا کراوە و ئاماژەکانی ژیانەوەی هەڵەبجە خراونەتە ڕوو. ئەم وێنانە 31 وێنەی ئاماژەیە بۆ 31مین ساڵیادی کیمیابارانکردنی هەڵەبجە. من و گوخۆم جەلیل ئەحمەد لەگەڵ هاوڕێی بەڕێزم فۆتۆگرافەر پێشڕەو مەهدی ئەم پێشانگایەمان لەم ساڵەیە کردەوە. ئاماژمان نەکردنەوەی ئەم پێشانگایەوەیە بەراوردێ بکرێت لە نێوان ئەو وێنانەی لە ساڵی 1970 گیراوە لەگەڵ 2019 بۆ ئەوەی کە لای خەڵک مەسەلەن ڕوون بێت کە ئەو شەقامانەی کە پێشتر چۆن بوون، ئەو کەسانەی کە تێیدا شەهید کراون، ئێستاش ئەو شەقامانە چەندە گۆڕانکاریان بەسەر هاتووە. من ئەم بەیانیە کاتێککە دامنە حاجیەکم بینی کاتی هات دەستی کرد بە گریان خانۆکەی خۆی ناسیوە و ماڵم ناڵی خۆی ناسی و دەستی کرد بە گریان، یانیوتی بەڕاستی بیرم چۆتە ئەم شەقامە کە ئەمە شوێنەکەیەتی. لە دەرەوەی هەرێم و عێراقیش بیانییەکان وەک هەمیشە بەشدارێکی بەرچاویان لە ساڵیادی کیمیابارانکردنی هەڵەبجە هەبووە. ئەم میوانە کە لە کەنەداوە هاتووە و سەبارەت بە بەشداریکردنی لە کارەساتەکە بۆ هەڵەبجە تیڤی دووە. I guess I will just say that the people here are very brave and very strong to remember their history and share it with people like me who are coming to learn about it. And you have a very strong and beautiful, kind community. Thank you for welcoming me and my friends. I don't know what else to say. Okay. خەڵکی هەڵەبجە زۆر بەهێزن.
و بوی که دیسان و جیان و توله حالا بجای و زور وای کردو که من بارم بایرا و زور دلخوشم بوی که خلقی آبایا سپاس بو بخیراتی من بایرا It's very sad to learn about it and to see but I think it's very good to, for people to learn about it so I'm glad that people are eager to share their stories and share the information الله پیام وای اما شتیک زور است یعنی دلتنگ بوم شتیک زور خمگین بوم بلام وشته کی باشه بوی که ببینی که خلقان چون بلای کردستان حالا جوایلی هاتی و توام پیام وای بد اما شتیک زور باشه پیدا خوش بوم پاش 31 سال لکیمیا بران کردنی هشتا برینی حالا جوی یکان خوانی لیدا چاره او هشتا رولا ون بوکانیان بیسرو شوینن استاش آسواری ویران کاریکانی رژیمی بعض بشیکا لسیمای او شارا گرچی حلبجه یکان دیانوید لو بارو دوخی قربانی بونه در بچنو هیج نبه نوانو یکانیان بو کارساتا تیو نگلین کسو کاری شهیدان و قربانیانی حلبجه لسیو یکمین سالیادی کیمیا باران کردنی شارکیانده رخنیان لحکومتی هرم هیا که دیان سالا بپی پیویست بدم داواکاری و خمکانیانو نهاتوا داوادکن ایتر لما زیاتر پشگوی نخرینو داواکاریکانیان جیب جیب کره تا هیج نبید بشیگ لازم مکانیان سارش ببید براستی برپرسان لامرو یا گلیو گازنده من زوره لیان لبروی حالبزا دوائی 31 سال و دوائی 27 سال حکمرانی تا ایستا او آوری جدیان لحالبزا نداوتو لبروی حالبزا خود آنزانن لماوی دوستانه یا 5000 پاپولا حلواری بالیان حلواری کانی و آو هموی جهرابی بو حلبزه تا ایستا بریندارانی کیمیایی ده حلبزه تا ایستا آوران لی ندراواتا هیچ چهار سرگی همو نکراوا براسی شرمه شرمه ابوای آوری جدی لم شاره بدراواتا چونکه حلبزه سمبول بو حلبزه نزانم چون به نساکریه لای خلقی به وجدان چون بناسه گره نازانم که ناگم بر پرسانی ایمه تا ایسا بونه زولاون دعوه کرم نه وک حلب زی یک دعوه کرم نه بر پرسانی حکومتی هریم دعوه کرم نه بر پرسان حزبی کان او را که جدیب دنه و لپیش هموستی که او امن او او را جدی که امن بینه نه ولی یکم یعن اوی نیوماری کرد ریخه نه و لیرسو ام شعره پیش کشکم با جانی پاکی شهیدانی حلب زی همو ساله لشانزه سه زامکان من اکلین نوا او ازاری پیشتر هبو لدرون من اجیت و لو ساته و بعثی روخاو بهاری کردی نپایز و خزان پیکنین و خنده بردین گوری بروشین و گریان حلبجه کر بسوتماک و بالی پپولی حلوران کانی و آوی پر جهر کر خون و هیوا لچال ندان هتا ایستا سارش نابه زامی سختی حلب جکم هشتا دلگی دانشتوانی پر لآزار و لخم یادی مکن زامکان من مکلین نوا لجاتی یاد سیلوی گرتن تکا اکم نیوماری کرد پرلمان من رخنوا 31 سال لموبر لروجی 16 سی سالی 1988 رجمی بعث کیمیا برانی شاری حلب جی کردو بپی امریکانی کومالی قربانیانی کیمیا برانی حلبجا زیاتر لپینچ هزار کس لو روداوا شهید بونو زیاتر لا هزار و شصد بنمالا لیک تا چوارده شهیدیان هیو هروها صد و پینچ بریندار گیانیان لدزداو صد و پینچ مندالیش هشتا بیسرو شوینن شاجوان سامن حلبجا تیوی پاریزگای حلبجا